خوشویسان سرشتان با تەواوی دووەمی پرۆگرامەکە ڕاکێشین باس لە هاتنی سەرکردە و سیاسی وڵاتانی ئەوروپا کین بۆ هەرێمی کوردستان و عراق. ئاگادانی دوێنێ جۆزێف بۆرێل لە پرسراوی سیاسەتی دەرەوەی یەکێتی ئەوروپا لێرە بوو و دوو هەفتە پێش ئێستاش ئیمانوێل ماکرۆن ئەویش هاتە هەرێمی کوردستان لەگەڵ بەرپرسان و سەرکردەکانی هەرێمی کوردستان کۆبۆ. لە پێشووتریشدا ئەوەی کە زۆر جێگی باس بوو پاپای ڤاتیکان بۆ هاتە هەرێم. ئێمە دەپرسین هاتنی ئەم کەسانە سیاسیەکان و دەسەڵاتدارانی جیهانی و ئەوروپی کاتێک کە دێنە هەرێمی کوردستان ئەمە خوێنەوەی چی بۆ دەکرێت؟ چالاکانی سیاسی مامۆستایانی زانکۆ ئەمان چی دەڵێن سەبارەت بە ئەم بابەتە؟ کورد چۆن دەتوانێت سوود لە سەردانکردنی ئەم کەسانە وەربگرێت؟ چۆن دەتوانین ئەمە بکەین بە دەرفەتێک هەم بۆ ناساندنی کورد هەم بۆ ئەوی کە بتوانین لە کۆتاییدا پوینتێک بۆ کورد بەدەست بهێنین؟ بۆ مەبەستە ستەمکامین مامۆستای زانکۆ جەنابیان لێرە میوانن، ڕاستەخۆ قسە و گفتوگۆکانمان لەگەڵ ئەو دەست پێکرد. مامۆستا بەخێر بێ. سپاس، باریتان باش. مامۆستا چی ئەڵێی سەبارەت بە سەردانکردنی ئەم کەسایەتی دیارانەی جیهان بۆ هەرێمی کوردستان و عێراقیش؟ بابەتی سەردانکردن و گۆڕینەوەی دیبلۆماسی بەشێکی دانەبڕاوی کاری هەموو سەرۆکێک و هەموو دیبلۆماتکارێکە. دەیان و سەدان سەعاتی خۆیان لەو ماوەی کە لەسەر کارن لەناو فڕۆکە لە بینی وڵاتانە دێن و دەڕۆن. بە مانایەکی تر کە سەردانکردن بەشێکی دانەبڕاوی پرۆسەی دیبلۆماسیەتە. جانە لە ئەم سەردانیکردنانەیە سێ جۆر یا سێ پۆلێندبەندی هەیە کە زۆر گرنگە لەبەرچاوی بگرین. ئەویژەوەیە کە بەشێک لەو سەردانکردن و بەشێک لەو ڕووداوە دیبلۆماسیانە ڕووداوی مەسیرین، یعنی مەسیر و ئایندەی وڵاتێکی پێوە بەندە. من لە زاکرەما ئەگرێ بگەڕێمەوە لەم چەند ساڵە، یعنی لاینی کەم لە 4-5 ساڵی ڕابردووە، ڕەنگە هاتنی ماکرۆن ئەفو بمورن، هاتری برید مەگۆرک لە کاتی سەروبەندی ئەنجامدانی ڕیفراندۆمە هاتنێکی مەسیری بوو بێ، سەردانێکی مەسیری بوو بێ بۆ پێی کە چەند مەسج و چەند سیناریۆیەکی مەسیری پێبوو بە گوێنەگرتنی بوو بەهۆی لە دەستدانی ڕوودانی کۆمەڵێک ڕوودا و کە بەڕاستی لە بەرژەوەندی هەرێمی کوردستانانە بوو. لە پاڵ پۆلێنی یەکەما کە پۆلێنی مەسیرین، پۆلێنێکی ترمان هەیە کە پۆلێنی سەردانە جددیەکانن، ئەو سەردانانن کە بەڕاستی ڕوودانیان جددین یاخود ئەبن بە هۆکاری کەمکردنەوەی ململانەیەک یاخود بەرزکردنەوەی ململانەیەک یاخود چارەسەرکردنی پرسێک. لە پاڵ ئەوەیە ئێمە پۆلێندبەندی سێهەممان هەیە کە کۆمەڵێک سەردانی تەشریفاتین، یعنی سەردانی سمبولی و تەشریفاتین. بەڵام زۆر جار میدیای کوردی کارێگەکات کە پۆلێندبەندەکانمان لێ تێکەڵەکە، سەردانێکی تەشریفاتیەکە بە جودی یاخود سەردانێکی جودیەکە بە مەسیری یاخود سەردانێکی مەسیری ژێنێتە خوارەوە و زۆر بچووکی تەماشایەکات. ئەمەش پەیوەندی بەڕاستی بە دابەشبوونی ناوماڵی خۆمان و بە شێوازی سیرکردنی ئێمە بۆ پەیوەندی دیبلۆماسیەکان و بۆ عیلاقاتی دێونەوڵەتیەوە هەیە بەڕاستی. مامۆساستەم باشە بابچین بۆ لای ماکرۆن. مادەم وتت چارەنووساس جددی تەشریفاتیەکە. ماکرۆن سەرۆکی فەڕەنسا و زلهێزێکی ئەوروپا ئەتۆمی هەیە. کامیان بوو ماکرۆن لە گۆشەنیگای فەڕەنسا؟ و ڕاستە ئەگەر سەیری بکەی فەڕەنسا هێزێکی گەورەیە و لە ناو یەکێتی ئەوروپاشە ڕۆڵێکی بەرچاویان هەیە. من ئەڵێم سەردانێکی جددی بوو. جددی بوو بەشێکی لەبەر ناوەڕۆکی کۆبوونەوەکە، بەڵام بەشێکی تر لەبەر کۆنتێکستی کۆبوونەوەکە، لەسەر لەبەر ئەو ژینگەیەی کە تایە ماکرۆن هاتە کوردستان، یعنی ئەوە بۆ خۆی جێگەی ئاتیبارە. بیرمان نەچێت لەو لاوە ئەفغانستان کەوتووە، دەوڵەتێک هاڕی کردووە، ڕژێمێک گۆڕاوە و ئەوە ئەو زعزعی ئیستیقرارە، ئەو پشێوی نانەوەیە لە ناوچەکە بەڕاستی لێکەوتەی هەیە بۆ دەوروبەر و بۆ وڵاتانی دەوروبەریش. ئەمە بەشێکی بوو، بەشێکی تری لە کۆنتێکستەکە گفتوگۆی کشانەوەی ئەمریکا بوو لە عێراق. لەو سەروبەندەیە هاتنی ماکرۆن کە بە جۆرێک لە جۆرەکان واخوێنرێتەوە کە یەکێتی ئەوروپا و لە ناو یەکێتی ئەوروپاشە فەڕەنسا بیەوێت ڕۆڵێکی زیاتر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بجێڕێ، بە تەعبیرێکی تر ئەگەر فەراغێکی ئەمنی لە عێراق دروست ببێت یاخود جێگرێ ئەمریکا بە جۆرێک لە جۆرەکان بەڵێ بیانەوەی کە ببن بە جێگرەوەی ئەمریکا لە ناوچەکە. باشە مامۆستا، باسیەوت کرد کە بۆ نمونە هەندێک سەردان هەیە کە ڕەنگە پێویستنەکە گەورە بکرێ، بەڵام ئێمە هەرێمێکی پچووکین کە هێشتا دەوڵەت نین. هەرێک لەو سەردانانە گرنگی خۆی هەیە. کورد چۆن بتوانێت سوودی لێ وەربگرێت لەو سەردانانە لە هاتنی ئەو کەسانە بۆ هەرێمی کوردستان؟ لەناو پەیوەندی دەوڵەت لە سیاسەتی دەرەوەی ئەگەر لە هەر بچێتە چوارچێوە هەر پۆلێنێکەوە
وەکو باسم کرد پۆلێنەکان زۆر گرنگن یعنی کە سەردانێک تەشریفاتی بوو نابێت بە هۆکاری ئەوەی کە سوودێکی گەورە لە سەر ئاستی نێودەوڵەتی بۆ تۆ بەدی بێنێ ڕاستگۆ بم لەگەڵتانە من 4 ساڵ ئەزموونی کارکردم لە ژووری پەیوەندە دیبلۆماسیەکانی بزووتنەوەی گۆڕان هەیە لەو 4 ساڵەیە ڕەنگە سەدان کۆبوونەوەمان لەگەڵ سەفیر و قونسوڵەکانی کۆمەڵگەی نێودەوڵەتی کردبێ ئەوەی هاتبێت زۆرێکی ئەوەی کە هاتبێتە کوردستان و عێراق سەردانیان کردوین بەشێکی کەم لەو سەردانانە سەردانی جددی و یەکی کیشان سەردانێکی مەسیری بووە بەڵام بەشێکی تری سەردانەکان سەردانی تەشریفاتی بوون بەڵام بگەڕێمەوە بۆ لای پرسیارەکەی تۆ سیاسەتی ناوخۆیی تۆ یاخود ئەو سیستمە سیاسی لە ناوخۆی وڵاتە هەیە یاخود قەبارەی هێزی ناوخۆیی ریفلەکشن و تینی هەیە تاثیراتی زۆر سەرەکی و ڕاستەوخۆی لەسەر پەیوەندی نێودەوڵەتیەکان هەیە یعنی ئەگەر تۆ ساحێبی هێز بی ساحێبی مؤسسە بی ساحێبی سمعەتێکی نێودەوڵەتی بی و ساحێبی هێزی ڕق و نەرم بی لە چەند بۆنەیەکی ترا باسی ئەوەم کردووە ئەمە زۆر لێکەوتەی ئەبێ بۆ کۆمەڵگای نێودەوڵەتی پێچەوانەی ئەم وێنێش ڕاستە یعنی ئەگەر لە ناوخۆیە تۆ هێزێکی دابەش بوو بیت و ئەو سەردانکردن و ئەو مەحەتە دیبلۆماسیانەش بەڕاستی ڕەنگە تەرجەمە نەبێ بۆ هێزی ڕاستەوخۆ ڕاستیە کوردستان ئێمە دیاردەیەکی زۆر گرفت ئامێز و زۆر ئیشکال ئامێزمان هەیە کە زۆر جار ئەبێ بە پازڵێک ئەبێ بە کێشەیەک کە نازانی چۆن خوێندنەوەی ئەکادمی و چۆن کۆنسپچوەلایزی کەی چۆن بیخەیتە ناو چوارچێوەی کۆمەڵێک چەمک و ئایدیاوە ئەویش مەسەلەی کاتێک ئەم وەفدانەیەت ئەبێ سەردانی پایەکانی هێز بکە پایەکانی هێز لە دنیایە بۆ نمونە فەرمانگە و مؤسسات حکومیەکانە سەرۆکایەتیەکانە سەرۆکایەتی حکومەتە سەرۆکایەتی هەرێمە سەرۆکایەتی پەرلەمانە بۆ نمونە بەرپرسی فایلی دەرەوەی لە کەیسی ئێمە ئێمە فەرمانگەیەکمان هەیە فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە یاخود بۆ نمونە وەزارەتی خارجیە ئەم فایلە ئەبێ ئیدارەدانی لای ئەمان بێ بەڵام بەداخەوە بە هۆکاری بوونی نەبوونی مؤسساتی نیشتیمانی و بە هۆکاری نەمبوونی متمانە لە نێوان لایەنە سیاسیەکانە کاتێک وەف دەگێت ئەبێ سەردانی پۆستە فەرمیەکان و مؤسسات حکومیەکان بکە بەڵام سەردانی خەڵکانی دەرەوەی مؤسساتەکانیش بکە سەردانی لایەنە سیاسیەکان بکە لە ناو لایەنێکی سیاسیە سەردانی چەند بەرەو چەند خەڵکێک و چەند مۆڵگەیەکی هێز بکە ئەمە بە جۆرێک لە جۆرەکان وەکو جۆرێک لە فەوزای لێ خوێنرێتەوە یعنی کاتێک ئەم بەڕێزاچێتەوە دەرەوە یاخود کاتێک کە راپۆرتەکەی نووسێ بڵێت ئەمە ڕای مؤسساتە حکومیەکان ئەمە حزبەکان ئەمە فلانەکەس ئەمە ئەو مۆڵگەیە کە ئەمەش بەڕاستی جۆرێک لە زەرەر و لێکەوتەی خراپی هەیە تندوپڕی هەرێمی کوردستان بگات بە وڵاتای نێودەوڵەتی من بە پێچەوانەوە وایە بینم کە وێنەیەکی دابەش بوو وێنەیەکی زۆر نانیشتیمانی ئەگاتە دەرەوە کە چێ لە دیبلۆماسیەتا زۆر گرنگە کە چێ نوێنەرایەتی ئەو نەتەوە و میلەتاکە چێ نوێنەرایەتی بەرژەوەندی نیشتیمانیەکە کە تۆ وێنەکەت ئاوا دابەش کرد قورسە بڵیت کۆیکەی تۆ دوای تۆ بتوانی شتێکی لێ دروستکەی بە ناوی بەرژەوەندی نیشتیمانی پێکبێنەوە لە ڕاپۆرتێکاوان نیە مامۆسایەکشت زۆر گرنگە ئێمە کە لەم پۆلێنبەندیە هەندێک جاوا خوێنرێتەوە چارەنووساز و جددیەکانە بەنە بەغا دواتر بۆ مجاملو بۆ تەشریفاتەکە یەنە هەرێمی کوردستان ئەم وێنەیە ڕاستە ڕەنگە بەشێکی ڕاست بێ بیرمان نەچێت نەن ستەیت ئاکتەرەکان یعنی ئەکتەرە نادەوڵەتیەکانیش لە ئێستای دنیاە ڕۆڵی گرنگیان هەیە هەرێمی کوردستان وەکو ئەکتەرێکی نادەوڵەتی مثلەن ڕێکخراوەکانی تری ڕێکخراوە نێودەوڵەتیەکان کۆمەڵێک شوێنی تر هەند کە بە ئەکتەری نادەوڵەتی حسابەکەن کە دەوڵەت نین بەڵام ئەکتەرن ڕۆڵیان لە پەیوەندی نێودەوڵەتیەکانە هەیە ئەتوانن ڕۆڵیان هەبێ یعنی بەشێک لە وێنەکە کرێ بە پێچەوانەشەوە بێ بۆ نمونە بینین لە شەڕی ڕوبەڕبوونەوەی داعشە هەرێمی کوردستانیش ئەکتەرێکی گرنگی ئەو گەمە نێودەوڵەتیە بوو کە ئەگوزەرا یعنی پەیوەندی بە کۆنتەکستەکە و بەو پرسەوە هەیە کە باس ئەکرێ بەڵام بە دڵنیاییەوە لە نێوان ئەکتەرێکی نادەوڵەتی و دەوڵەتێکە بە حکمیەوەی کە دەوڵەت ئەکتەری سەرەکی پەیوەندی نێودەوڵەتیەکانە قوڵایی زیاتری هەیە بەغدا کاریگەری زیاتری هەیە چونکە نوێنەرایەتی دەوڵەتێک کات لە هەندێک پرسە ڕەنگە سەردانە جددیەکان زیاتر لەوێ ڕوو بدەن ڕووداوە دیبلۆماسیەکان زیاتر لەوێ ڕوو بدەن ئینین کە ئاساتی لە هەرێمی کوردستانە ڕۆیەت باشە مامۆسەهاتنی ئەوروپیەکان بۆ عراق دەتوانێت ڕۆڵی بگێڕێ دەتوانن بۆ نمونە ببنە جێگرەوەی ئەمریکا چونکە ئەمریکا مابڕیار کۆتایی ئەمساڵ بکشێتەوە فەرەنساش نیەتێکی وای هەیە کە بێ بە شێوازێک لە شێوازەکان بێتە جێگرەوەی ئەمریکا باس لە چین ناکەین کە ئەو دەیەوێت لە ڕێگەی ئەو بەرهێنان و کۆمەڵێک بابەتی دیکەەوە بێتە جێگرەوە
بەشێک لە پرسیارەکە پەیوەندی بە و فراغ ئەمنیەوە هەیە یاخود مەسەلەکە ڕۆڵی سیاسی بێ، بەڵام بیرمان نەچێت سێ پرسی سەرەکی تر هەیە کە بۆ یەکێتی ئەوروپا و ئەوروپیەکان زۆر گرنگن. بابەتی ڕووبەڕووبوونەوەی تیرۆر، کۆچکردن، ژینگە. ئەم سێ بابەتە، سروشتی ئەم سێ بابەتە بە جۆرێکە کە ترانس بۆدە ئیشووسن، بێڵێن ئەو گرفت و ئەو کێشانن کە سنوور تێیە پەڕێنن، سنووری وڵاتێک تێیە پەڕێنن و زەمنێکی دیاریکراویش تێیە پەڕێنن. بۆ نمونە بابەتی کۆچکردن وەربگرە. لەو تێکستەی کە بەناوی ئەپۆلۆجی ئەزورخوایی کە ئەفلاتون باسی دیاردەی سوقراتەکە لە ئەسینە، پرسی ئەوەی کە دوای ڕووداوەکەت خۆتان شارەزان کە دوای ئەو دادگاییکردنەی سوقرات بژاردەی کۆچکردن و کۆچاندن یەکێکە لەو بژاردانەی ئەخرێتە بەردەمی سوقرات کە ئەسینا جێ بێڵێ. لەو سەردەمەوە هەتاوەکو ئێستا بە فۆرمی جیاواز و بە هۆکاری جیاواز ئێمە دیاردەی کۆچکردن و پەنابەرمان هەیە بۆ ئەوروپا. پرسی پەنابەر یەکێکە لە پرسە ئێجگار گرنگەکان، چونکە پەنابەر هەر ئەوە نییە کە کەسێک لە جێگایەک ئەڕواتە ئەوێ. کاتێک کە هاوڵاتیەکی بێمافی بێدەوڵەت یان هاوڵاتیەکی دەرپەڕێنراو لە ڕۆژەڵاتی ناوەڕاست و ئەم ناوچەیی ئێمە ئەچێتە ئەوروپا، پێویستەکە لەوێ ببێ بە ئینسانی خاوەن ماف و خاوەن مؤسسە، ئینسانێکی ڕێز لێگیرا و لە کەرامەت. بۆی ئینسانێک لە ئینسانێکی بێمافی بێڕێزەوە بکەی بە ئینسانێکی ڕێزداری خاوەن ماف، ئەمە تەحولێکی گەورەیە، تێچوونێکی زۆری هەیە. لەپاڵ ئەوە مەسلەی تیرۆرە. تیرۆریش بە هەمان شێوە زەمنێکی دوورودرێژ و باگراوندێکی ئەجگار فراوانی هەیە. لە سەدەکانی ناوەڕاستە ئەمە تیرۆری کلاسامان هەیە، دواترە بێ بە تیرۆری دەوڵەت، تیرۆری شەڕەگەورەکانی دنیا، پاشان بۆ تیرۆری ڕێکخراوە تیرۆریستیەکان کە ئەمە تەقریبەن تەمەنی ئەگەڕێتەوە بۆ سەروبەندی ڕووداوی 11 سەپتەمبەر لە ستەیتمێنتی ئەوەی کە بوش ئیعلانی شەڕی دژ بە تیرۆری کرد، ئێمە دەست و پەنجە لەگەڵ دیاردەی تیرۆرە ئەکەین. لەپاڵ ئەوەش هە مەسلەی ژینگە. ژینگەش بە هەمان شێوە هەم زەمن تێیە پەڕێنێ، هەم شوێن و سنووریش. بۆیە ئەم سێ پرسە بۆ یەکێتی ئەوروپا و ئەوروپیەکان گرنگن. یعنی گرنگە ئێمە بتوانین، یاخود بۆ ئەوان گرنگە کە بتوانن عێراق و هەرێمی کوردستان بەتایبەت بکەن بە شوێنێکی ئارام، بۆ ئەوەی کە بەشێک لەو ئاوارانەی یاخود ئەو کەسانەی کە لە ئەفغانستان بێماڵ و بێحاڵە بن بەهۆی ئەو ڕوودان و ئەو داڕۆخانەی کە لە سیستمی سیاسی لەوێ ڕوویە، بتوانێت هەرێمی کوردستان بەشێک لەو خەڵکە لە خۆ بگرێت. من لە بۆنەیەکی ترا باسی ئەوم کرد کە ڕەنگە ئەم پرسە وا بکات کە ئێران و یەکێتی ئەوروپاش لە یەکتری جیا بکاتەوە، هەرێمی کوردستان و یەکێتی ئەوروپاش لە یەکتری نزیک بکاتەوە. بە هەمان شێوە مەسلەی ڕووبەڕووبوونەوەی تیرۆر، هۆکارەکان و هەروەها مەترسی تیرۆر هێشتا بەردەوامە، هێشتا لە ڕۆژەڵاتی ناوەڕاست و عێراق و هەرێمی کوردستان مەترسی تیرۆر بەردەوامە. بە هەمان شێوە بۆ بابەتی ژینگە، کە بەڕاستی بۆ ژینگە ئێمە ئێستا دەست و پەنجە لەگەڵ کێشەیەکە نەرمەکەین لە هەرێمی کوردستان، ئەویش ئاسایشی ئاوە، ئاسایشی ژینگەیە کە ئێمە بەڕاستی ئەم دوو بواری زۆر کەم بیر لێکراون. بەڕەحمەت بێ ڕەوانشاد نەوشیروان مستەفا تەمەنێکی زۆر دوور و درێژە هاوار و سەرنجی ڕاکێشاین بۆ کێشەی ئاو، کە کێشەی ئاو لە داهاتووی هەرێمی کوردستانە ئەبێ بە یەکێک لە کێشەکان کە بەڕاستی ڕاستەوخۆ پەیوەندی بە ئاسایشی نیشتیمانیەوە ئەبێت. بەڵام بەداخەوە بەرمیلێ ئاومان بە بەرمیلێ نەوت پێ بفرۆشنەوانی و پێی بگۆڕنەوە تورکیا و ئێران. بەڵام یەکش دێ ما مسا زۆر گرنگە ئەگەر باسی بکەین، ئێمە ئەگە ئەوروپیەکان ئەهانەیە ببین بە داڵدەدەرێکی ئەو ئاوارە و ئەو کێشانی کە لە ناوچەکە و لە عێراقا ڕوئات، باشە لە 2014 کە ئەو هەزاران هەزار ئاوارەیە ڕووی لە هەرێمی کوردستان کرد، ئێمە تازە کەوتین بەسەر کێشەی بوجە و موچە لەگەڵ عێراقا. باشە، ئەوروپیەکان بۆ ناهاتنە پێش ئەم کێشانە بۆ ئێمە چارەسەر بکەن لەگەڵ عێراقا. خۆمان لەو لاوە پاشەکەوتی موچە، لێبڕینی موچە، نەبوونی بوجە، ئەمانەمان هەمووی توش بوو. ملیۆنی زیاتر ئاوارەش ڕووی تێکردین. ئەوروپیەکان کوان ئێستا هەرێمی کوردستان بۆ پێیان ناڵێن ئەگە ئامادەمانەکەن باز لە هاتنی ئەفغانی شەکرا لە ماوەی ڕابردووە، ئامادەمانەکەم ببین بە داڵدەدەر، ئەی خێرە لەگەڵ عێراقایچمان بۆ ناکەن. پرسیارێکی زۆر دەقیقە، بەڵام بێت هەڵوێستەیەکیشی لەسەر بکەین. پرسیارەکە دەقیقە دوو ڕەهەندی هەیە لایەنیکەم. ڕەهەندی یەکەمیان کاتێک کە ڕووداوێکی مرۆیی لە وڵاتێکا ڕوئات لە چوارچێوەی فەندی مرۆییە کە بەشێکە لەو فەندانە لەو پارانەی کە لە ڕێکخراوە نێودەوڵەتیەکانە کۆکرێتەوە هاوکاری ئەو شوێنانەی پێکرێ. لە ڕاستیە کۆمەڵگەی نێودەوڵەتی لەو چەند ساڵەیە هاوکاری گەورەی ئەمەشی کردووە. تەنها ئەڵمانەکان، تەنها حکومەتی ئەڵمانی لە دوای 2014ەوە بۆ ئەم کۆتاییانە 3 ملیارد دۆلاری لە هاوکاری مرۆییە لە عێراقا بە گشتی سەرف کردووە. 3 ملیارد دۆلار مەبلەغێکی ئێجگار گەورەیە.
باشه بەڵام پرسیارە سەرەکیەکە ئەوەیە ئەم پارانە هاچن بۆ کوێ گەندەڵی یەکێکە لەو درمە گەورانەی کە ئەم پارانە شوێنی خۆیان ناگرن پارێکی زۆر ڕۆژێت ئەم وڵاتانەوە بەڵام گەندەڵی یەکێکە لە هۆکاری ئەوەی کە بە شێوەیەکی دروست سەرف ناکرێن ئەمە بۆ عەدی یەکەم بەڵام ڕەهەندی دووهەمی کە گرنگترە لە ڕەهەندی یەکەمی پەیوەندی بۆ هەیە کە ئەوروپیەکان چی بکەن بۆ ئەوەی کە ئێمە لە 2013ەوە خەریکی دروستکردنی چیرۆکی ئابووری سەربەخۆ بووین باشە ئابووری سەربەخۆ و ئەوەی کە ئێمە ڕۆژگارێک گێت کە پێویستمان بە عێراق نامێنێ و ئەتوانین ساحێبی ئابووری سەربەخۆ بووین لە مەسەلەی دەرهێنانی نەوتا ئەوروپیەکان بڵێن چی کە ئەم پرسە گرفتی ئەجگار گەورەی هەیە کە ئەم چیرۆکە بەڕاستی بە بەدبەختێکی زۆریش بۆ کۆمەڵگەی کوردی و بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان شکاونەتەوە یعنی لە هەندێک پرسە کۆمەڵگەی کوردی کۆمەڵگەی نێودەوڵەتی دەستەوەستانەوە ستێ ئەو کێشانەی کە پەیوەندی بەناوخۆی وڵاتێکەوە هەبێ خۆمان لێی بەرپرسین و ئەو ڕەهەندەی کە ڕەهەندێکی نێودەوڵەتی من هەز ناکەم کۆمەڵگەی نێودەوڵەتی تایە کەم تەرخەم بوو بێ پرسیارەکە ئەوەیە چۆن ئێمە ئەتوانین ئیدارەی داهات و بودجە و وارداتی ناوماڵی خۆمان بین بەڕاستی هەرێمی کوردستان هەرێمێکی دەوڵەمەنە لە ڕووی سەرچاوی سروشتیەوە لە ڕووی کانزاوە لە ڕووی سامانی ژێر زەویەوە لە ڕووی سامانی مرۆییەوە تەنانەت هەموو ئەمانە مقاوماتی زۆر باشی هەم دەوڵەتن هەم هەرێمێکی بەهێزن بەڵام بەداخەوە خراپی ئیدارەدانی ئەم پرسانە کارێکە کات کە ئێمە نتوانین هیچ بۆ مەسلەی هێنانە ئارای حکوومەتێکی کاریگەر و گودگەڤەرنس بابەتێکی قورز نییە یعنی ئەوە نییە مەسەلەن بابەتێکی مستەحیل بێ ئێمە نتوانین ئەوە بکەین هەموو میلەتێک دەتوانێت لە جێگایەکە نقطەیەکدا بنێ و سەرەتایەکی نوێ دروست بکە بەڵام میلەتی ساحێب ئیرادە ئەوەی کە ئیرادەی سیاسی هەبێ بەڵام تۆ سەیری ئەمەلێ سیاسیەکە بکە زۆر جار ئینسان بێ ئومێ دەبێت لەوەی کە سیاسی و کاربەزستانی ژمارەیەکی ئێمە خەریکی چین هاوڵاتیان و خەمی هاوڵاتی لە دۆڵێکە و بەڕاستی خەمی سیاسەکان و بەشێکی زۆری نخبە سیاسەکەش لە دۆڵێکی ترە چۆن وا بکەین ئەم پردە دروست بکەین نەمانی متمانە چ لە ناو نەمانی متمانەی خەڵک بە مؤسساتی حکومی نەمانی متمانە لە نێوان مؤسساتە حکومیەکانەوە نەمانی متمانە لە نێو پارتە سیاسەکانە بەشێکی ئەم گرفتەیە و لە پاڵ گرفتی تریشە بەڵام هیچ کاتێک درەنگ نییە بۆ ئەوەی کە سەرەتای حکومڕانیەکی تەندروست دروست ببێ لە هەرێمی کوردستان خۆش مامۆسا زۆر بەخێر بێت خۆشحاڵ بوو سوپاس ئەوەمە دەبوون مامۆسا ستەم کامیل مامۆسای زانکۆ وەکو خۆشی وتی پەیوەندی دیبلۆماسیەکانی بزتنەوەی گۆڕان لەوێ بەرپرسی پێشووتر لەوێ بووم ئێستا ڕێخەری ژووری توێژینەوەی سیاسی توێژینەوەی سیاسی چونکە من هەموو سیاسیە بەسخۆیتی دیبلۆماسی ئەوە تەنها لەو چوارچێوەیە باسی ئەو تەجروبەیەم کرد دەست خۆش بەخێر مامۆسا سەرکەوتوو بی خۆشحاڵ بوو خێوین ئێمەش خۆش لەگەڵ